نەی خۆی حەمەی زاوە بە دەخوا وەرە حاجی. دنیا گەرمی کردووە بازاری شەربەت چۆنە؟ وەڵا سوپاس بۆ خوا عەیبی نییە. لەم فیستیڤاڵەیا بازار چۆن بوو؟ عەیبی نییە بەس یەک شتێ دووکانارەکان لەگەڵ ڕێزما زۆربەی زۆری قەناعەت نەماوە هەرڵێ پار باشتر بوو پاریش دەچی بۆ لای هەرڵێ پار باش بوو نازانم کام پارە باش بوو سوپاس بۆ خوا بازار عەیبی نییە. پارە چی بووە لای ئەڵێ بەخوا باش نییە ئەم ساڵە چی ئەڵێ وڵا پار باشتر بوو لەم ساڵ. ئیتر کەس نازانە کام پارە باش وەڵا سوپاس بۆ خوا هەمووی عەیبی نییە سەیرکە ئەگەر تۆ بچیتە شوێنێک و خەڵک ئیستیغلال نەکەی خەڵک یەتەوە بۆ لاو چەمە شەربەت لای من بە هەزارە لە سەوڵەکە بۆ بێمە ئەم فیستیڤاڵە بچم 2000 لە خەڵک وەرگرم وا نییە ئەی بۆ نوێ خەڵک ئەڵێن چی لەسەر شەربەتەکە؟ وەڵا ئەتوانی لە خۆیان پرسیارکەی سەیری کە ئەوەی بێتە لای من لە سەتا نەوەت و نۆی دووبارەیە بەش تۆ گەرمەو نییە بۆ جدانەوە نەوەڵا کێشەم نییە قەناعەت کە گەرم نییە کێشەی نییە چوم بۆ ئێڵبەگی جاب لە هەشتی بەیانی خۆم گۆڕی و هەتا شەشی ئێوارە کێشەم نەبوو ئارە وەڵا لەبەر هەتاویشە خۆم ئیشەکەی من وایە ڕاهاتوم لەگەڵیا تۆ شەبەتانیان بەرێ باوە نەوەستن یاڵا بەدەمەوە شەخسەر چەند دانە دانەی هەزارە بە قوربانێ بم نەی خۆی حەمەی زاوە بە دەخوا وەرە حاجی سار حەمەی خوا گیان حەمەرەی خوا ئارە وەڵا قەناعەت گەلەوانەیە خۆش وەرزاوە بۆم خۆ خۆی هەروا بوو لە قانونەکەی وایە بەخوای تە خۆ تۆی زانی من نایزانم دەی کاکە ئەی چەند دانە باوکەکەی باوکم هەموو جارێ وەرن باش باشە بە تام و ڕەنگی تێ ناکەی گیانەکەم تام و ڕەنگی تێ ناکەی سیرکە شەربەتی مێوژی عەسڵە ئەمە بەس بەڵام ڕەنگی هەرە بێت تێک برێت لێ چونکە مێوژ ڕەنگی لێڵە ناشینە حەز ناچێت لەسەری چەند دانە ئەی وەکو تامەکەی تامی خەڵک خواردوێتی تی وەڵی هیچ جارێ پێویست ناکا من وەسیکەم زانم شەرەکە ئەوەڵە ترشە ئەوەڵە تۆش مێوژی ترشە خواردووە وەڵی نەم خواردو بەس لەواچێ تامەکەی ترش بێ حاجی یەک دەقە سیرەکەی بۆ جارێ ئەو پیاوە وەکیل بێ و شایەت بێ وەرە بی خۆم زانە چۆن کاکە تاقی کەرەوە دەی بەس مامە لەبەر دڵی من نا وەکو خۆی بیڵێ چۆ شەربەتەکە ئەلێ بڕۆ تێکە دوان بوو ئەمە دوانەکە بەسەر بەری لە کاتی خۆیان بڕۆ تێکە بزانە چۆن لە سەبر کە سەبر کە دەی باش لێ چاوەڕێ ئەوینێ ئەو پیاوە وەکیلە برا گەورە لە خزمەتدانە ئەی خەڵکی ڕسمە لەگەڵ ئاگریا گیانەکەم ڕسمە زۆر لەگەڵ ئاگرن والله الحمدلله سوپاس بۆ خوا ما باسی خۆمان نەکەین حەزم لەو شتانە نینە وەڵا چاوەکان بەخێ بێ یاخوا عادی مامە دیدە چۆنە تۆ بزانە چۆنە وەکو خۆی بیڵێ مامە ئەشەو بیلا شەربەتێکی زۆر چاکە ئەی تۆ شتە پێ بڵێ ئەمە لە چاو ساڵانی ڕابردووە لە کۆنە ئەو شەبەتی مێوژەی هەبوو ئەمە تامی وایە تامی سینی سابوونکەرانەیە شەبەتی سابوونکەران ئارە والله زۆر خۆشە زۆر زۆر دەستی خۆش بێ لەش ساغ بی شەڵا سەرکەوتوو بی ئەو وەسفی ئەو پیاوە بۆ من هەموو سەروەت و سامانی فیستیڤاڵەکەی یەنی سوپاس بۆ خوا خەڵک لێم ڕازی بێ پارە هەموو شتێ نییە دانگی با کردوەوە مامە باقیەکەت وەرگرتەوە تەواوە چەند دانە بۆ خەبە گیان ئەی باشە جەوەکە گەرمە گەرم بوون زیاتر خواسی ئەو بەفرە وەکو ڕادێتەری سارە وایە ها ڕادێتەریی گەوری بۆ دانی بەفرە وەڵا قوربانجیان ئەمانی هەواری شارە جارەکەی تری زەرگەتە بوو ئیتر هەجارە و لە شوێنێک دروستەکرێ جیاز بێ خۆم جیازم هەیە دروستێکم من بڵێم هی شاخە و شتانەوانی هی شاخ نییە چون هەنێک کەس هەیە بە ناوی بەفری شاخۆ یا بە خەڵک ئەمە بەفرە خۆن دەستکردە برا گەورە قوربانە بم حرمەتی هەیە.